سڵاو لێ بەخێر بێیت بەخێر بێی فەرموو. سڵاو لێ دووبارە سڵاو لێ بێت زۆر سپاس. کاک ڕێباز تەوەری ئەمڕۆی ئێمە لەسەر جیاوازی دەربڕینی خۆشەویستی لە نێوان هاوسەراندا لە نێوان ژن و پیاودا ئایا تا چەند گرنگە هاوسەران بە هاوسەنگی بتوانن خۆشەویستی بۆ یەکتری دەرببڕن؟ سڵاوی خوا لە ئێوە بێ بەهیوام هەمووتان باش بن تەبعەن پەیوەندی نێوان هاوسەران پەیوەندیکی درێژخایەنە پەیوەندیکی گرنگە لەبەرەوە زۆر زۆر گرنگە لەم پەیوەندی تێبگەین پەیوەندیەکە ڕیشەدارکەین یەکێک لەو بنیادانەی کە پەیوەندی ڕیشەدار ئەکات دەربڕینی خۆشەویستیە بوونی خۆشەویستی موحیبەتە هەوێنی پەیوەندی هاوسەران موحیبەتە بەس پێش ئەوەی کە ئێمە موحیبەت دەربڕین بۆ یەکتری زۆر زۆر گرنگە کە بەڕێزت لە پێشەکیەکە باست کرد ژن و مێرد یا هاوسەران دوانەیەکی زۆر جیاوازن لە یەکتری کاتێک ئەڵێن جیاوازن مانای ئەوە نا کەسێک باشە کەسێکیان خراپە کەسێکیان لە پێشە کەسێکیان لە دوایە کەسێکیان لە سەرەوە کەسێکیان لە خوارە هەندێکیان پیاو لە هەندێ شتا باشە خانمان لە هەندێ شترا باشن پیاوان لە هەندێ خاڵی لاوازیان هەیە بە سروشت بە تەبیعەت خانمان هەندێ خاڵی بەهێزیان هەیە کە یەکە گرن ئەم دوانە خاڵە هێز و لاوازەکە تێکەڵە بێت مرۆڤێکی کامڵ دەرەچێ خێزانێکی کامڵ دەرئەچێ یعنی کاتێک باسەکەین خانمان لێرە ئەگەر پێویستیان بەمە هەیە مانای ئەوە نیە لاوازن سروشتیان وایە زۆر زۆر گرنگە هاوسەران لە یەکتر تێبگەن وەکو دوو بوونەوەری جیاواز بە نمونە من پیاوم ئەوەڵ لە خۆم تێبگەم لە حەزەکانم پێویستیەکانم لایەنی سایکۆلۆجیم لایەنی ڕۆحیم لایەنی پەروەردەیم ئەمە لە خۆم تێبگەم بەڵام دوای ئەوی کە لە خۆم تێگەیشتم زۆر زۆر گرنگە لە هاوسەرەکەشم تێبگەم، لە بەرامبەرەکەم تێگەم، ئەویش بونیادێکی لە من جیاوازە، کە لێی تێگەیشتم ئەتوانم مامەڵە لەگەڵا بکەم، بەڵام کە لێی تێنەگەم مامەڵەیەکم کە بە خواستی ئەو نابێت. من شتێک بۆ بەڕێزت ئەکڕم، بەڵام زۆر گرنگە ئەو شتە بە دڵی تۆ بێت، چونکە بۆ تۆی ئەکڕم. من نابێ بە خواست و حەزی خۆم ئەو شتە هەڵبژێرم، چونکە مادام شتەکە بۆ تۆیە ئەبێ بزانم تۆی بەڕێز حەزت لە چ ڕەنگێکە، لە چ جۆرە شتێکە، بۆ ئەوەی بە دڵت بچەسپێ، بۆ ئەوەی کە ئیسفادەی لێ بکەی. مومکینە ئەو شتێک کە من هەڵێبژێرم زۆر زۆر باش و زۆر بەنرخ بێ، پارەیەکی زۆریش پێ بم، بەڵام بۆ تۆ جێگە ناگرێ، بۆ تۆ بەهایەکی نییە. لێرە مەبەستمان چییە لێرە؟ دەربڕینی خۆشەویستی یا ئەدای خۆشەویستی لەلایەن هاوسەرانە هەردوولا زۆر زۆر گرنگە. خۆشەویستی دەربڕن بۆ یەکتری و تەواوکەر بن لە خۆشەویستی، بەڵام کاتێک دێنە سەر دەربڕینی خۆشەویستی دنیایەک جیاوازی و ئیشکال لە بەینی هاوسەرانا هەیە، ئەمە پێویستیەکی حاڵ جیاوازیەکی سروشتیە لە. باشە کەواتە حاڵەتێکی سروشتیە ئەم پیاوە دەربڕینەکەی بەم جۆرە بێت و ژنەکەش بەم جۆرە هەستی خۆشەویستی خۆی بۆ پیاوەکە دەرببڕێت، لێکتێگەشتنی ئەم جیاوازیە تا چەند گرنگە و ئایا ئاساییە پیاو بەم جۆرە مامەڵە لەگەڵ ژنەکەیا بکات، ژنەکە تا چەند پێویستە لەم پیاوە تێبگات کە سروشتی پیاو بەو جۆرەیە، وتنەوەی وشەی خۆشمەوێیت و کۆمەڵێک هەست و سۆز هەیە کە خانمان لە دەربڕینا باشترێکن، ئەم پیاوە نییەتی. وەکو توێژەرێک کۆمێنتت چیە لەسەر ئەوە؟ زۆر ڕاستە تەبعەن نمونەیەکی هێنمەوە بۆ ژن گرنگە بزانێ پیاو خۆشی ئەوێ. لە پەیوەندی هاوسەرییا بە تایبەتی ژنان زۆر حەزیان لە مانەوە دڵنیاییە کە هاو ژن هاوس کە زەواجی کرد هاوسەرگیری کرد زۆر تەرکیزی لای پەیوەندیەکەیەتی زۆر تەرکیزی لای هاوسەرەکەیەتی بۆیە هەموو تەر ڕوویەکی هەموو هیوایەکی هەموو چاوەڕوانێکی لە هاوسەرەکەیەتی پیاو وا نییە. پیاو وا نیە ئیتر ئەڵێم بۆ وانیە ئەمەش دنیای شتەڵ ئەگرێ کاتێک پیاو خانم ڕۆکاتە هاوسەرەکەی لە جێی برای لە جێی باوکی لە جێگەی دایکی لەگەل تەن تەواوی کۆمەڵگا چاوەڕێی یەکەم شت خۆشەویستی دەربڕینە خۆشەویستی لای ئافرەت دەستپێکی هەیە و کۆتایی نییە یانی دەستپێکی هەیە کۆتایی لەگەڵ ڕۆژە لەگەڵ ساتەکانە ئەبێ بەردەوام تازەی کەیتەوە ئەو بە گوێ عاشقە بێت گوێکانی پێویستی دایمە بە دەربڕینە زۆر حەزی لە وشەیە پیاویش کەمتر حەزی لە وشەیە پیاو حەزی بە کردار نواندنە باشە ئەبینین پیاوەکە گلەیەکە ئەڵێ من دوێنێ هەفتەی پێشوو من دیارێکم بۆ تۆ هێنا ئەوەی دەرخەری خۆشەویستی نییە چییە ئافرەتان سایکۆلۆژیان وایە پێویستیان هەموو ڕۆژێک بە دڵنیایی و تازەبوونەوە هەیە بۆ ترسێکیان هەیە ئەڵێ ئەم پیاوە نەوەکو بچێتە دەرەوە دڵی گۆڕی بێت باش ئەم پیاوە ئەگەر هەموو ڕۆژە پێی بڵێ خۆشمەوی تەسەنوع نییە پیاوێک بەم جۆرە هەڵسوکەوت بکات؟ عەفو؟ تەسەنوع نییە یان دروستکراو نییە ئەگەر پیاوێک هەموو ڕۆژێ بە خێزانەکەی بڵێ خۆشمەوێیت لە کاتێکا سروشتی پیاو بەم جۆرە نییە. جوانە. ئێ لێرە ئیستا چی لێرە لێک تێگەیشتن ڕوئەیە ئەبێ مەسەلەن پیاو ئەبێ تێ بگات کە ژن کە هەموو ڕۆژێ داوای خۆشەویستی لەکا ئەو حاڵەتی سروشتی ئەوە و پیاویش هەموو ڕۆژێ ناتوانێ ئەم حاڵەتی سروشتی ئەمە باشە ئێمە چی بکەین نە ئەو چاوەڕوانەی ژن کە هەموو ڕۆژێ و لە هەموو بۆنە و ساتەکانە داوای خۆشەویستی و نازێکی زۆر زۆرەکا ڕەنگ بە پیاو نەتوانێ سروشتی وایە و و ڕەنگ بێ ئافرەتیش نەتوانێ واز لەم خواستەی خۆی بێنێ چونکە ئەو سروشتی دیسانەوە ئافرەتە دێین هەندێک گۆڕانکاری بە challenge مەسەلەن پیاوەکە تەسەنوع نا ئەمە ڕاهێنانە ئەمە تەکنیکە ئەمە هونەرە هەندێک گۆڕانکاریەکە لەبەر خاتری هاوسەرەکەی لەبەر خاتری پەیوەندیەکەیان تەسەنوع نیە هەرگیز بەڵکو دەرخەری خۆشەویستیە ئەبێت مەسەلەن جاران لە مانگا چوار جار بوو ئێستا بیکات بە هەشت باشە خانمەکەش ئەبێت دڵخۆش بێ بەم گۆڕانکاریە و هەرگیز ناگاتە ئەو نوقتەی کە خانم چاوەڕێی ئەکات باشە هەرگیز ناگا ئەمە شتێکی ئاسایی یانی تا زیاتر بێ و زیاتری ئەو زیاتری ئەوێ ئەو لە سروشتی خۆی وایە ئەمە جوانی ئافرەتە حەزی بۆ دڵنیایە کاتێک ئافرەت داوای خۆشەویستی ئەکا یعنی ئومێدم پێتە یانی من ڕووم لە تۆیە یانی من تۆ سەنتەری لای من بۆیە من داوای خۆشەویستی لە تۆ کەم ئەگەر تۆ خۆشەویستی بە من نەی کێ بە کێ خۆشەویستی بە من بە دایکە لێم دوورە باوکە لێم دوورە برای لێم دوورە ناکرێ خەڵکانێکی تر لە دەرەوەی ئەم خێزان و پەیوەندی خۆشەویستی بە من بن تۆ قبوڵی ناکەی من چاوەڕوانیم لە تۆ هەیە ئەبێ تۆش هەوڵ بدەی گۆڕانکاری لە خۆتا بکەی خۆ ئافرەتەکەش ئەبێ هەندێک چاوەڕوانی کەم کاتەوە و تێش بگا، ئافرەتەکەش لێرە تێگەیشتنی خۆی فراوانەکا، هەندێک حاڵەت هەیە بۆ نموونە کاتێک پیاوە بەڕێزەکان یەنەوە ماڵەوە بە دەستی پڕەوە یەنەوە پێویستیەکی ماڵ جێبەجێکەن ئەوە خۆشەویستیە بۆ خانمەکەی بۆ چونکە لە سروشتی پیاوە ماڵ زۆر مەوزوع نییە پیاو بە تەبیعەتی وردەکار نییە کولی ئەبینێ بە ژن ئاوایەک سەیرێکی ئەم هۆڵە بکە ئەزانێ گوڵەکان لە کوێیە چ ڕەنگێکەیە چی شتێک لە جێی خۆیان نییە بەس پیاو ئەڵێ ئەو پیانۆیەک لەوێیە و دوو بەڕێز لەوێ قسە ئەکەن و کولی شتەکە ئەبینێ کاتێک دێت کۆمەڵە شت بۆ ماڵەوە هێنێتەوە دیارێکە هێنێتەوە هەنێک پێویستی ئەهێنێتە کە خۆی حەزی لێ نییە خۆی حەزی لێ نییە بەڵام ئەزانێ هاوسەرەکەی حەزی لەمەیە ئەمە دەرخەری خۆشەویستیە کاتێک ئەم ئەم هاوسەرە ئەڵێ وەرە با بچینە دەرەوە پیاسەیە بکەین ئەمە دەرخەری خۆشەویستیە بۆ بۆ خانمەکەی بەڵام ئافرەتان ئەڵێن ئەڵا ئیلا ئەبێ یەکەم جار بیویسم ئەو کاتە بۆی دڵنیا بم بچنە دەرەوە بۆ خۆشەویستی یانی ئافرەتان زۆر حەزیان بە وتنە لە گوێوە عاشقە بن سروشتیە. زۆر باشە ئێمە هەمیشە ئەڵێین ڕەنگدانەوەی ئەم جۆرە خۆشەویستی و ئەم دەربڕینی هەست و سۆزە لەوانەیە ئەوە بێت کە ئێمە لە مناڵیەوە لە خێزانەکانمانەوە وەرمان گرتبێت بەڵام لەگەڵ ڕۆژا لەوانەیە لە ڕابردوودا خێزانی زۆر جوان هەبووبێت هەر بۆ نموونە لەوانەیە من باپیرم بە حەیاتی بە نەنکمی نەوت بێت لەبەرچاوی ئێمە کە بڵێ خۆشم ئەوێیت بەڵام خۆ هەتا مردیش بەڵام تا ئێستاش خۆشەویستیەکی وا لە بەینیان کە تا ئێستاش نەنکم هەموو نموونەیەک لەسەر باپیرم ئەهێنێتەوانێ ئەتوانین بڵێین گۆڕانکاری ئەم زەمەنەی کە ئێمە تیاین گۆڕانکاری لەم سەردەمەیە ئەکرێت بڵێین ئەبێ مرۆڤەکانیش خۆیان بگونجێنن لەگەڵ ئەم سەردەمەیە بە تایبەتی کە ئێستا سەردەم سەردەمی تەکنەلۆژیا ئێمە کاتێک کە تۆڕە کۆمەڵایەتیەکانمان ئەکەینەوە social media سەیرەکەین ئەبینین کاتێک کە هاوسەرێک دیاریەکی بۆ هاوسەرەکەی کڕیوە بۆ خێزانەکەی کڕیوە یاخود شعرێکی بۆ ناردووە یا هەر چیتر بێت کە بۆ خۆشەویستی بۆی دەربڕی بێت ئەبینی لەویا لەوەچێ ئەم خێزانەش بڵێ ئەی بۆچی من هاوسەرەکەم ئەوە بۆ من ناکا هەندێک جار لێرەشەوە کێشە دروست ئەبێت بۆچی ئەمان واکەن هەندێک جار ئەمانەش نمایش نیە لە social media و لە تۆڕە کۆمەڵایەتیەکانا. ئێمە حاڵەتێکەی لە ڕابردوو ئەڵێن باوک و دایکمان زۆر بە ئاسایی ژیان و زۆر خۆش ژیاون و بێ کێشە بوون لە ڕاستیا زۆر کێشەیان هەبووە بەس دەرچەیان نەبووە غەیری ئەوەی کە قبوڵی کەن هیچ حەلێکی تریان نەبووە ئەمە هاوسەری تۆ تا کۆتایی بێ قبوڵی کەیت گەڕانەوەت نییە ڕەخنەگرتنی نییە قبوڵێکەی بۆ لەبەرەوەی هەموو کەس وابوو لەبەرو ئافرەت بچوکی خۆی قبوڵ کردووە سەراحەتەن دایکی من دایکی بەڕێز نەنکی من ئەو دۆخەی قبوڵ کردووە ئەمە بە تەندروست نابینم کە ئینسان شتێک قبوڵەکە ڕادێ لەگەڵیا تۆ کەسێکی ئازیزە مردووە زۆر زۆر قورسە بەس قبوڵەکەی نیوەی خەمەکە کەمە بێتەوە قبوڵێکەیت مانای ئەوە ناگەینە مردنەکە بەلای ئاساییە لەبەروی کەستەکەی هیچ حەلێکی تر نییە ئەوی کە لە ڕاب ئەمەی کە لە ئێستا هەیە بە باوەڕی من ئەمە دۆخە سروشتەکەیەتی کە خانمان داوای خۆشەویستیەکەن پیاوان داوای ڕێز و گوێڕایەڵی و ئەدەب و ئەتەکێتەکەن لە هاوسەرەکانیان پرسیار دێتە پێشەوە ئێمە بۆ چی لەم سەردەمە هەندێک لە زۆر شت شارەزاین من لە بوارەکەی خۆما دەیان کتێبم هەبێ بۆ نمونە بەڕێزی لە بواری بێژەری و کار و پیشەی خۆتا بەڕێز لە بواری ترە بۆ لەسەر سایکۆلۆجیای ئینسان یەک سایکۆلۆجیای پیاو دوو سایکۆلۆجیای ژن نەزانین باش. چونکە زۆربەی کێشەکان لە لێک تێنەگەیشتنەوە ڕوئەدا. زۆربەی کات من شتێ ئەکەم وا هەستەکەم شتێکی باشم کردوە ڕێک پێچەوان نەتیجەی ئەیاتەوە لەبەرئەوەی تێنەگەیشتم ئەو چی پێویستە من شتێکی تر یا زۆر جار هاوسەرەکەم داوای شتێک ئەکا لە ڕاستیا شتێکی تری ئەوێت ئەمە پەڵپگرتنە ئەمە هەستەکەم ئەم هاوسەرەم لە لە خۆشەویستی لە ناز دوورە شەڕ ئەفڕۆشێ ئەوە ئەگەر لە من تێبگەم ئەڕۆمە سەر ئەسڵی مەسەلەکە ئەگەر تێنەگەم ئەڵێم ئەم هاوسەرەم دوای شەڕا ئەگەڕێ منی ناوێ ژیانم ماڵەکەم بۆ بە کێشە بۆیە لێک تێگەیشتن زۆر زۆر مهمە زۆر گرنگە ئێمە کات تەرخان کەین بۆ لێک تێگەیشتنمان چ بە گفتوگۆ بە هاوسەرەکان بڵێن تۆ چیت ئەوێ خەونەکان حەزەکان حەزەکەی من مامەڵەی چۆن لەگەڵ بکەم باشە و زایدەن بیشخوێنیتەوە زۆر جار ئافرەتان ئەوانەیان کە ئەیەوێ نایڵێن ئەڵێ ئەبێ خۆی تێبگا یانی چی دوو ساڵ چوار ساڵ لەگەڵم نازانێ من چیم ئەوێت بەڕاستی پیاو ناتوانێ بەو ئاسانە لە ئافرەت تێبگا چونکە ئافرەت زۆر زۆر قوڵە ئافرەت یانی لە کاتێکا یانی لینکێک لەنێوان ئاسمان و زەویە هەندێک جار هەرچی سیفاتی جوانی خوای گەورەی لەم ئینسانا هەیە یانی قوڵە بیتەوە لە ئافرەتە ئەمە شتێکە خوا ئەم مەقامەی پێ بەخشیەوە باسی گەورەکردنی ئافرەت ناکەین بچووکردنی ناکەین باشە پیاو ئەتوانێت لە ڕێگەی ئافرەتەوە بگات بۆ مەعنەویات و بەرز بێتەوە لە باڵا لە عیشقێک لە باڵا بوون هەندێک جاریش لە دنیا هەرچی هونەر و جوانکاری و ڕەنگ و پەروەردەیە لە ئافرەتا کۆیەکە هەندێک جار ڕەنج و تەحەمول و سەبر لە ئافرەتا کۆکاتەوە یانی ئافرەت قوتابخانەی پیاوە بەڵام کاتێک تێی بگا کاتێک تێی نەگا ئەڵێ ئافرەت سەرچاوەی کێشەیە خانمان پیاو بێزار ئەکەن لە کاتێکە ئەم پیاوە بەڕێزەی کە نەقد لە خانمە گرێ بانمونە من هەر دوای ئەم خانمەی کە ڕەخنەی لێگرم دوای ئافرەتێکی تر ئەکەوم لە هیچ شوێنێکی ئەم دنیای بەبێ ئافرەت ناتوانم بکەم ئەمە سروشتی پیاوە یانی ئەمە هێزی پیاوە مەولانا ئەفەرمێت ئەگەر تۆ وانیت بە دوای ئافرەتەوە وێڵ نیت لە بەرامبەر خانمی خۆتا ملکەچ نیت ئەو زاڵ نیە بەسەر توا ئەوە لاوازی تۆیە ئەگەر خانمەکەت زاڵ بوو بەسەرتا گوێڕایەڵی بووی ئەوە لە بەهێزی توایە ئەمە خاسیەتی ئینسانە ئەگەر تۆ ئینسانی ئەبێ خانمەکەت زۆر لە سەری خۆتەوە بێ ئەگەر هەستت کرد خانمە خزمەتکاری تۆیە ئەوە لە بچوکی تۆیە جا زۆرێک ئێمە لە پیاوان لە خانمان مەسەلەن هەست دەکەین تەنازول کردن بچوکی ئەوە شەهامەتی پیاو تێکەشکێنێ لاوە بۆ پیاوێک کە لە دەرەوە من مدیرم خاوەنکارم هێزێکی گەورەی سەربازیم بەدەستەوەیە یەعنی چی هەمووی لە بەرزما تەحەیە ئەکا لە بچم ماڵەوە لە بەردەم ژنەکەم بترسم لیستێکم بۆ داوا بکا ئەو لیستە ئەگەر نەیکڕمەوە بلەرزم ڕاستیتەوێ ئەگەر خانمەکەت داوایەکی بۆ ناردی لیستی داواکاریەکانی بۆی ناردی جێبەجێکردنی لیستی داواکاریەکەت و ترسان لەوەی کە ڕەئی خانمەکەت بشکێنی لە گەورەیی قوڵی پیاوەیە بۆ ژن نەک لە لاوازیەوەیە زۆرێک لە سایکۆلۆجیای پیاوی ئێمە ئاوان ئەڵێن ئەگەر ئێمە تەسلیمی ژنەکان بین یانی ئێمە ئیتر ئەو شێرەی کۆمەڵگا نین. ئێستا لای ئێمە چۆنە؟ لای ئێمە زۆرینە؟ لای ئێمە خۆشبەختانە بە ئاراستەی دۆما ئەڕوا کە هەستەکەن ڕێزگرتن لە ئافرەت، خۆشەویستی دەربڕین بۆ ئافرەت هونەرە، پیاوەتییە، گەورەییە. ئەمە بە سەیرکە من خێزانی ئێستا بە نۆرماڵ ئەبینم. ئەوە لێگەڕێ هەندێک خێزان هەیە بەس بە سروشتی گەورە پەیوەندیەکەیان بە ئەساسەوە بە باشی نەهاتووە یا بژاردەیەکی گونجاو نەبوون. ژنەکە چەند دەستپێشخەریەکە بۆ باشە پیاوەکە نایەت، پیاوەکە چەند دەستپێشخەریەکە بۆ بۆ گونجان و خۆشەویست دەربڕین خانمەکە نایەوێت بۆ لە ئەساسەوە ئەم دوو هاوسەرە پەیوەندیەکە بە ناتەندروست هاتووە بژاردەیەکی زۆر زۆر نەگونجاو بن جا من قەناعەتم وا هەیە هونەری دەربڕینی خۆشەویستی لە نێوان هاوسەرانە بەڕاستی هونەرە ئەبێ ڕاهێنانی لەسەر بکەی ئەبێ بخوێنیتەوە ئەبێ بچی فێربی کاتێک کەسێک لە social media شتێک نمایشەکە ڕاستە جۆرێک نمایشی تیا هەیە ینی ئەگەر تۆ خۆشەویستی بە هاوسەرەکەت هەیە کاتە زۆر ڕووبەرت زۆرە پێویست ناکە خەڵکی بیزانێ ئەوە پیشاندانی زۆر جار خوێندنەوە هەیە ئەڵێن گوایە ئەو کەسانی کە لە دەرەوە خۆشەویستی خۆیان بۆ خەڵک عەرز دەکەن لە ناوە گرفتیان زۆر زۆرە بۆیە ئەوە نمونە هەیە لەسەرەوە بۆ نمونە کەسانێک هەن کە کێشەیەکی زۆر گەورەیان هەیە لەناو ماڵەکەی خۆیانە بەڵام هەر لەناو ماڵەکەیە پیاوەکە یان ژنەکە ئەگەر پۆستێ بکا ڕەسمێکی خۆی دابنێ لە هەر شوێنێک بێت خێزانەکەی comment ی بۆ نووسێ بەرامبەری دانیشتوە قسەشی لەگەڵیان نیە. ئینجا لێرە شەو شتێکمە خوێندەوە یەکێک لە ماشەڵا لە تۆ بێ دڵەکەم. شەو شتێکمە خوێندەوە لەو حاڵەتە لە پەیوەندی جیاوازی سروشتی ژن و پیاو بۆ نمونە پیاو کە یەتەوە ماڵەوە لە ئیش ژن زۆر مشتاقە کەی یەیتەوە سەعات دیاری ئەکا زۆر گرنگە موعید سەعات پێنج یەمەوە ئیتر کە پێنج هاتەوە هەستەکا ئیتر ئەم پیاوە ئیتر هەموو کات و ساتەکەی بۆ خانمەکەیەتی دەی چی گوزەراوە مناڵەکان چۆنن خواردنەکە چییە چیترەوە. ئیتر پیاویش بە حسابی خۆی باسی ئەوە کە ئەمڕۆ چی گوزەراوە. پیاوە چیەکا؟ کۆنتڕۆڵی تەلەفزیۆنەکەی خەریکی ئەم کەناڵە گۆڕیا خەریکی مۆبایلە. لێرە ئەڵێ ئەم هەموو چاوەڕوانیە خۆم بۆن خۆش کرد خۆم ڕوو خۆش کرد خواردنی خۆشم کرد پیاوەکەم خەریکی چییە؟ بۆ ئەوەنە خەریکی مۆبایلە و شتانە؟ لێرە من خۆم پێیم بەوە برد هەتا لە خودی خۆشمان بڕ ئەڵێ پیاوان کاتێک بیر ئەکەون و پێویستیان بە ئەشکەوتێک ڕۆن ناو ئەشکەوتێکی خۆیان تەنهایی لەو ئەشکەوتە ئەژدیهای تایە ئەژدیهاکە چییە بڕۆی ئەتخوا بڵێ ئەو خەریکی چیت بۆ نایتە دەرەوە لەو ئەشکەوتە ئەژدیهاکە تۆ ئەخوا بۆ خەریکی مۆبایلی بۆ خەریکی تەلەفزیۆنی بۆ نای گرنگیمان پێ باس ناکەی ئەمە زۆر زۆر خەتەرە پیاو 20 دقەیە 25 دقەی ئێوە بۆی لە ئەشکەوتە پێتە دەرەوە چی ئەکات کاتێک کەناڵ ئەگۆڕێ بیر لە ڕووداوەکانی ڕۆژەکەی ئەکاتەوە. تۆ لەسەرتە چی؟ چایەک ئاوێکی بۆ بێدەنگ دانیشی لە ئەشکەوتەکەی خۆیا. ئەو کەناڵەکان یەکە بە یەکە ئەیگۆڕێ. باوەڕکە خەیاڵێک تەلەفزیۆن نییە. بیر لە کێشەی کاتەوە. ئیشەکەیەتی. بی ئیتر شتێکە. ئیشێکی دەرەوەیە. ئەیەوێ ئەوە حەل کە دوای ئەو کە تەواو بەکسەر ئەڵێ ئێ دەنگ و باستەکە چۆنە؟ زۆر گرنگە لێرە خانمان لێرە خانمان ئەم تەنهایی پیاوەکە تێک نێن چونکە ئەژدیهایان بۆ دێ ئەژدیهاکە پەلاماریانەیە پیاوەکە هەڵ ئەچێ شەڕ ڕوو ئەیە من چەندێکە چاوەڕوانی تۆم تر پیاویش هیچ نییە ئەمە ناتوانین بەو شتێ بگەێنی بە ئافرەت ئەم حاڵەتێک ئەشکەوتی ئێمەیە بەس خانمان کە چوونە کێشەیەکەوە حەزەکەن قسە بکەن پیاو حەزەکە بێدەنگ بێ باشە حەزەکا قسە بۆ تۆ بکا گوێی لێ بگری تەشجیعی کەی بەڵێ لەگەڵتان بەڵێ ئەوە پیاو حەزەکا جیاواز. کێشەیەکی تر چوونە دەرەوەی پیاوانە و پرسیارکردنەکەشە لەگەڵ ئەوە هاوڕێکانیا کە چێتە دەرەوە یان خێزانەکەی زوو تەلەفۆنی بۆ کە یتەوە ئەڵێ من ساعتێک نابێ ڕۆشتوم نمونەیەکیشمان لایە کە برادەرەکەی لە بۆ خێزانەکەی نووسی بوو لە ژمارەکەی نووسی بوو کەیتەوە. ئەمەش یەکێکە لە جیاوازیە قوڵەکانی نێوان خانمان و پیاوان. پیاو ئەڕاتە دەرەوە مانای ئەوە نیە لە ماڵ بێزارە ئەوە لێگەڕێ کێشەیەک بە بێزاری ئەوە خۆی ئافرەتەکە ئەزانێ لە بێزاریە ڕای کردووە کێشێک لە من و هاوسەرەکەم بۆ ماڵەکە بەجێ ئەڵێ من شتێکی سروشتی ڕەنگە باشیش بێت یانی بەس لە حاڵەتی سروشتیا پیاوەکە دەرەوە دەر نەخوا ئەڕاتە دەرەوە لە ماڵە عین چەندێک ئەمڕۆ لە دەرەوە بووە دیسان ڕاتە دەرەوە ئەم چوونە دەرەوە بۆ خاڵی کردن هەندێک سترێسە بۆ ئەوەی هەندێک ئەفکاری خۆی هەیە خاڵی کاتەوە هەندێک تاقەی ئەگەر ژنەکە وازی لێ نەهێنێت بەردەوام نامەی بۆ بنێرێ لە کوێی لەگەڵ کێی چی ئەکەی؟ ڕێک ئەوە ئەڵێن ئەو ئەژدیهاکە دێ بێ ئەو ئەژدیهایە ئەوی کە لە ئەو ڕووبەرە تەنهایی پیاو نابێت تێک بدرێت ئەمە تایبەتمەندی پیاوە باشە بۆ نمونە ئیسە خانمان جا لە یەکێ سەرنجڕاکێشەکانی تر جیاوازی نێوان ژن و پیاو چییە زۆربەی کات بۆ دروستکردنی پەیوەندی پیاو و ژن بۆ شێ مامەڵە ئەکەن لەگەڵ بەرامبەرا کە خۆیان پێیان خۆشە لە کاتێکا ئەمە زۆر هەڵەیە پێچەوانەکەی ڕاستە بۆ نمونە ژن کە خۆی حەزەکا کە چێ دەرەوە بڵێ لە کوێی چیەکەی کەیتەوە چی پێویستە دێ هەمان ماڵ لەگەڵ پیاوەکە چکە خۆی پێویستی بەمەیە لە کوێی دەها واستەکە زۆر پێی ناخۆشە ئەگەر خانمەکە سەفەرێ بکات چێتە ماڵی باوکی هەر چاوەڕێکە تو تەلەفۆنێ بۆ ناکەم پیاوەی من بۆ هاوڵێک ناپرسێ بۆ لە من نازانێ من لە کوێم وا ئەزانێ ئەمە ئەمی فەرامۆش کردووە هیچ بەهایەکی بۆی گرنگ نییە کەی یەتەوە کەی لە ڕواتە لە کاتێکا پیاو وەستەکا ئەمە ئەبێ ئەم خانمە کاتی سەربەخۆی خۆی بە جوانی تێ بە ئازادی تێپەڕێنێ ژن کە خۆی وایە حەزەکا کە چۆ دەرۆ لە کوێی وا هەستەکە ئەمە دەربڕینی خۆشەویستیە لە ڕاستیا ئەمە قوڕەکە بەسەر پیاوە زۆر باشە کەواتە ئەتوانین چی بکرێت بۆ ئەوەی کە ئەم خۆشەویستیە وەک ئەزانین لە پێش پرۆسەی هاوسەرگیری خۆشەویستیەکی زۆر بۆ یەکتری دەرەبڕن کاتێکی زۆریان هەیە بۆ یەکتری تەنانەت جاری وایە لە بەیانیەوە تا ئێوارە خەریکی message ناردن بۆ یەکتری بەبێ ئەوەی هیلاک بن و جاری وایە شەوانیش هەتا جەنگ بەڵام بۆچی کە ئەچنە ناو پرۆسەی هاوسەرگیریەکەوە وردە وردە وای لێ تەنانەت بە یەک نامە ناردنی یەکتری ئیزعاج بن بەتایبەتی پیاوەکە لەوەی کە نامەیەکی بۆ بنێرێ بڵێ لە کوێی ئیتر دنیا وێرانە بێت و دنیا کاولە بێت چۆن پرسیاری کردووە لە کوێی بەڵام پێشتر پێش پرۆسەی هاوسەرگیریەکە لە کاتی دەستگیراناریش لەوانەیە ڕۆژی سەد جار پێی وتبێت لە کوێی چی ئەکەی زۆر بەلایەوە ئاسایی بووبێت. ئەزانی خانم هەنێ شت هەیە گلەیی لە ئێمەی پیاوە کرێ ئەمە ئەمە بە ڕاستی پێ بڵێم ئاساییە من ئێستا بچمە قۆناغی دەستگرانناری کە ئێستا زنارم تێپەڕ هاوسەرگیریم کردووە هەندێ شتم کردو لە زیندانداری زۆر گرنگیم بە هاوسەرەکەم ماوە لە کوێی بەڵێ خۆشم ئەوێی چەندین جارم پێ وتووە لە باشترین کافێکان لە باشترین ساتەکان کۆبووینەوە ئەمانە ئەمە شتێکی سروشتییە بۆ چونکە لە هەفتەیەکا تۆ دوو جار دەرفەتی بینینی ئەم هاوسەرەت هەیە دوو جار دەرفەتت هەیە لەبەرئەوەی باشترین کات و باشترین جلوبەرگ و باشترین شوێن هەڵەبژێری باشە بەس من هەموو ڕۆژێ لەگەڵ توا بم. تەبیعی ئەبێتەوە و ئینجا من لەگەڵ توایە کۆمەڵێ ڕووبەری نهێنی و شاراوە بە هەبووە ئەمێ بیزانم سروشتیە و ئەمجارە پیاو لەبەرئەوەی کە شتێک لەبەردەمی هەر سروشتی پیاوە ئەمە لێرەوە نیە بڵێ ئا تاوەکو منی بەدەست نەهێنا زۆر بەدوامە بەڵام بەڵام ئەو قسەیە زۆر دووبارە ئەکرێتەوە. ئەبەدەن تکایە خانمانی بەڕێز من خۆم ئەڵێم ئێستا لەگەڵ دەستگراناریە زۆر زۆر جیاوازم بەس قەناعەتی خۆم ئەڵێم ئەوەی کە لە دەستگرانداریە کردومە سروشتی بووە ئەمەی ئێستا ئەگەر هاوسەنگی هەبێ سروشتیە چونکە ناکرێ وەک دەزگای ناری بم شتی وا هەر نابێت بەڵام نابێ دەزگای ناری چۆن من ئیسەش وەکو هیچ شتێکی دەزگای ناری نەگوازبێتەوە بۆ لێرە چی بکەین ئێمە هەر شتێک لە جێی خۆیان بناسی هەر شتێک گرنگی خۆی هەبێ پەیوەندی هاوسەری درێژخایەنە ئەبێ نوێ بکرێتەوە تەکنیک بۆ نوێبوونەوە گرنگە باشە تەکنیک بۆ نوێبوونەوە گرنگە دوێنێ چواردەی دوو بوو باشە من وەکو خودی خۆم باوەڕم بە چواردەی دوو نییە بەس من بۆ خۆم ناژیم بۆ خۆم ناژیم هاوسەرم تەلەفۆنی کرد وتی زانی ئەمڕۆ چی وتم ناڕۆ خۆشی وتم ناوەڵا چی تر تاڵم پێشەوە نامێکم بە حازێ کردو سەر دای خستەوە خۆی بێز عاجز کرد یەکسەر دەستم ناو بە send ی message ەکە شۆک بوو لە ڕاستیا من بۆ خۆم ناژیم ئەو لە ژینگەیەکە ئەژی هاوسەرەکانیان خۆشەویستەکانیان پیرۆزبایی چواردە دوایان بۆ ئەکەن منیش بۆم نارد چونکە ئەو لەوێ بوونێکی کۆمەڵایەتی هەیە خۆی بەراورد دەکا بە چواردەورەکەی بە هاوڕێکانی. کاک رێباز گوڵی شکڕی؟ چۆن؟ گوڵی شکڕی؟ نەوەڵا نا نا نامەیەکم بە نووسی نامەیەکیشم بۆ دانا هاتەوە باسی یادگاری جا من چواردە دوو یەکترمان بینی یەکتر لە چواردەی دوو باشە کەواتە دوو مناسەبە بوو بۆ ئێوە. ئەدی وەک ناسینەکەشتان بووە. هەر نەمەتوانی خۆم لێ لابەم خەتەر بوو زۆر توڕە بوو. هەر نەئەکرا. نەوەڵا ویستم بیکەم surprise کە هاتەوە بەس کە بینم ئەونە توڕەیە وتم ئەم سێ سەعاتە بەخوا تەحەمول ناکەم ئەونە توڕە بێ باوەکو یەکسەر بۆم نارد تەحەمولم نەکرد وتم بیکەمە surprise کە هاتەوە ئەو شتە بکە گوڵە سوورەکە من ئەزانم حەزی بە ڕەنگی سوور نییە خێزانم حەزی بە ڕەنگی سوور نییە حەزی بە ئەنتیک و شتی ماڵە عادەتەن لەو بۆنانە شتێکی بۆ ئەکڕم کە ئەو حەزی لێ بێت یعنی جاران ئەچووم ئەو شتێک کە خۆم حەزم لێم بۆ ئەم کڕی بۆ هاوسەرم یا بە خۆشەویستەکەم لە ڕاستیا ئەوە غەڵەتە ئەبێ بچین ئەو شتێک کە ئەو حەزی لێ ئەو بەهادارە ممکنە ئەوە بکەی ئەوی بۆ بکڕی ئیتر بۆ تێگا تۆ ئەوت خوێندووەتەوە ئەو کاتە خۆ هەر ئەوەی کە من دیاریە بۆ بەڕێزتەکەم نیشانەی کە من تۆم لەبیرە بەڵام ئەوەی کە من شتێک هەڵەبژێرم تۆ بە دڵتە و دوو جار خۆشەویست یەکەم خۆشمەوێی دووهەم ئەتناسم خانمان پێویستیان بە کەسێکە یا پیاوان پێویستیان بە کەسێکە لێیان تێبگەن ئەم لێتێگەیشتنە زۆر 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 خۆشە ئەوەی کە بەڕێزت باسی کرد کاتێک لە خێزانی کووردا کە پیاو ئەڕوا بۆ سەفەر ڕێت دەرێ ماڵەوە شەڕێکی زۆر کە پێشەوەی بڕا شەڕە کە هاتەوە شەڕە لە کاتێک ئەمە ڕووبەری تەنهایی پیاوە یەکێک لەو شتانەی کە من تەنها لە چۆن غیبتەی پێ بم لە خێزانی دەرەوەی کۆمەڵگای کوردیە ئەوەیە کە ژن و پیاو ڕووبەری ئازادی یەکتری ئەزانن ڕووبەری. شتێک هەیە ببورە قسەکەشت پێ بڕم لە وڵاتانی دەرەوە بەڕاستی بیزەبت وڵاتەکە نازانم بەڵام یەکێکە لە وڵاتە ئەوروپیەکان پیاوەکان داوای مۆڵەت لە خێزانەکەیان ئەکەن تەنانەت لە ژنەکەی و لە مناڵەکانی داوای مۆڵەتی لێکە کە بۆ هەفتەیەک بۆ دوو هەفتە ئەچێتە فڵان شوێن شوێنەکەش دیاری ئەکات کە ئەم بە تەنیا لەو شوێنە ئەمێنێتەوە و پێویستی بەوەیە کە ئەم هەفتەیەک بۆ دوو هەفتە لەو شوێنە بە تەنیا بمێنێتەوە دواتر ئەگەڕێتەوە ناو خێزانەکەی و خێزانەکەشی لەوە تێئەگات کە ئەم پیاوە پێویستی بەوەیە. لە جا لێرە شتێکی زۆر جیاوازی بونیادی ڕوئەدا لە مەسەلەی زەواج و هاوسەرانە، ئافرەتان بە هەڵەیەکی زۆر ستراتیجی ئەکەن کە زەواجەکەن پەیوەندیەکانیان تەواوی قەت ئەکەن بەتایبەتی هاوڕێکانیان واز لێنن خزم و کەسوکار ڕۆکەن ئەم پیاوە پیاویش بێمنەتە هاوڕێکانی ئەهێڵێتەوە و چوونە دەرەوەی خۆی واز لێ ناهێنێ لە ڕاستیە ئافرەتەکە غەڵەتی کردووە ئەم پیاوە سروشتی خۆی وایە ئەبێ خانمان دەستبەرداری هاوڕێکانیان نەبێ هەر خانمێک هاوسەرگیری کرد، پەیوەندی لەگەڵ پێنج هاوڕێ نەبوو بە بەردەوامی، ئەوە گرفتی پەروەردەیی و سایکۆلۆجی هەیە. باجەکەی پیاوەکە، ئەبێ پیاوەکە یارمەتی بات هاوسەرەکەی هاوڕێکانی پەیوەندیەکانی بۆ دروست کاتەوە. بۆ؟ چونکە زۆر سترێس، زۆر شەڕ، زۆر گرفتی خانمان کە بە پیاوەی ڕێژن لەبەرئەوەی هاوڕێیان نییە. ئەگەر هاوڕێیان بێ خۆی خاڵی کاتەوە. دوو زەمی ئەوەکا باسی ماڵەکە هەندێ شتەکە خاڵی بەتاڵە بێتەوە پیاوەکە ئیسراحەتە بەڵام بەتاڵ نەبێتەوە کێشەکە دروست کێشەکە دە پیاوانیش خانمانیش. کاتێک من ئەڕۆمە دەر لەگەڵ هاوڕێکانما ئەمە ئەوە تێبگەین ئەم بەتاڵیەی کە من خۆم خاڵی ئەکەمەوە لە هەندێک سترێس و مەشاکیلی ژیان هەندێک توڕەیی یەم ماڵەوە کاتێکی باشتر بێ ئێمە پێویستە quality time مان هەبێ کاتی بە بەهامان هەبێ کاتی زۆر نا کاتی بە بەهادار دوو سەعات پێکەوە بین لەگەڵ هاوسەرەکانمانا بەڵام دوو دوو سەعاتی لێک تێگەیشتن خۆشەویستی دەربڕین بنیادی بێت نەک دە سەعات پێکەین هەشتی شەڕ بێت باشە بۆیە چوونە دەرەوەی پیاوان یا چوونە دەرەوەی خانمە ماڵی باوکیان ماڵی دایکیان بەڵێ هەتا بۆ کافێک بۆ هاوڕ بۆ کتێبخانەیەک بۆ هەر شوێنێک بێ لە مەساڵحی پەیوەندیەکەیە ژن و پیاو ئەبێت تۆزە دوور بن لێک هەندێک دابڕان لێکتری وەک بەڕێزت باست کرد داوای مۆڵەتێک کا لە وەزیری ناوخۆ بۆ هەفتەیەک ئەڕۆم بۆ دوورگەیەک ئەڕۆم بۆ شارێک ئەوە بەڵام تکایە مەگەر بۆ حاڵەتی زەرور پەیوەندیم پێوە کە بۆ مناڵەکان بۆ شتێک ڕووداوێک ئاگادارم کە نەک هەموو دەقەی لەگەڵ کیای چێک دەی کامێرەم بۆ بکەرە کامێرەکەی بۆ فزوڵیە بۆ ئەوە نییە بڵێ زانم شوێنەکەتان خۆشە بۆی بەشداری کەم لە خۆشیە بزانین کە بزانین شوێنەکە ئەوێ کێی لێیە. ئەوەش تەبیعیە ئەوەش ئەگەر پیاوانیش ئەگەر ئەگەر خانمەکان نەیانتوانی ئەگەر ئەوەنە فزوڵیان کرد و لە کوێیت و چی ئەکەیت و دەی کامێرەوە هاوڕێکانت پێ بڵێ ئەمە سروشتی ئافرەتە ڕاستە قورسە بۆ ئێمەی پیاو بەڵام ئەبێ ڕێز لەم سروشتیە بگری مانای ئەوە نە دڵی پیسە مانای ئەوە ناگەیەنێ ئەو نایەڵێم ئازادی لەبەرئەوەی جیاوازی کەسی و سایکۆلۆجی ژن و پیاو ئەم حاڵەتانەی تیایە بەڕاستی. بەڵێ دەستت خۆش بێت کاک ڕێباز زۆر زۆر سوپاس بۆ سوپاس تۆ بۆ خۆشحاڵ بووین. ئامادەبوونت زۆر سوپاس بۆ زانیاریەکانت سوپاس بۆ. بەڵێ.